دوای بەدەستهێنانی ناسنامی کۆپا ئەمریکا لە هاوینی 2021 هەڵبژاردنی ئەرژەنتین بە هیوای بەدەستهێنانی ناسنامی جامی جیهانی یارەکانی دەست پێدەکات و یەکەم تاقیکردنەوەشی بەرامبەر هەڵبژاردنی سعودیا دەبێت. ئەلبیس یاری سی سی بە بەدەستهێنانی کۆپا ئەمریکا لە ناو خاکی بەرازیلدا و بەرامبەر سامپا کۆتاییان بە 28 ساڵ چاوەڕوانی هێنا بە بەرزکردنەوەی یەکەم ناسنامی گەورەی خۆیان بەمەش بۆ یەکەم جار لە دوای ساڵی 1994 وەکو پاڵەوانی کیشوەرەکان دەچنە مۆندیالەوە. ئەرجەنتین لە مۆندیالی ئەو ساڵ لە قۆناغی شانزەوە لەسەر دەستی هەڵبژاردنی ڕۆمانیا ماڵاوایی کرد، بەڵام بۆ ئەم ساڵ بارەدۆخەکە هەر ئەرجەنتین لە مۆندیالی ئەو ساڵە لە قۆناغی شانزەوە لەسەر دەستی هەڵبژاردنی ڕۆمانیا ماڵاوایی کرد، بەڵام بۆ ئەم ساڵ بارەدۆخەکە بۆ هاوڕێکانی لیۆنل مسی گۆڕاو و بۆهۆی ئەو ئاستەبەرزەی لە ماوەی ڕابردوودا پێوی دەرکەوتوون بە یەکێک لە بەهێزترین ڕکابەرەکان دادەنێن بۆ بەدەستهێنانی ناسنامی مۆندیال کە دەبێتە جاری سێیەم لە مێژووی خۆیاندا و یەکەم ناسناویش دەبێت لە دوای ساڵی 1986. تانگۆ یاریەکانی مۆندیالی ئەم ساڵ بەرامبەر سعودیا دەست پێدەکات لە کۆمەڵەی سێیەم و لە ناو یاریگای لوسیل بەڕێوە دەچێت کە 80,000 هەندەر دەگرێت و دواتر ڕووبەڕووی هەردوو هەڵبژاردنی مەکسیک و پۆڵنداش دەبنەوە. سەرباری ئەوەی سعودیا لە ڕیزبەندی هەڵبژاردنەکانی جیهان پلەی 51 گرتووە، بەڵام لیۆنێل سکالۆنی ڕایانەری ئەرجەنتین ڕەتی کردەوە ئەم یاریە تاقیکردنەوەیەکی ئاسان بێت و تیپەکەی و پێی وایە سعودیا هەم لە ڕووی جەستە و هەم لە ڕووی تاکتیکەوە تیپێکی بەهێزن و دەتوان کێشە بۆ ئەرجەنتین دروست بکەن. جگەلەوەش ئەمە یاری یەکەمیان دەبێت لە جامی جیهانی و هەمیشە یەکەم یاری بۆ هەموو تیپەکان قورسە. ئەرجەنتینیەکان سەرباری ئەو دووجارە نازناوە گەورەی جیهان ئەمبەرز کردوێتەوە، بەڵام هێندەی مۆندیال ئازاری پێنەبەخشیون هێندە نەبووتە مای دڵخۆشی بۆیان و یادەوەری زۆر تاڵیان لەگەڵ ئەم پاڵەوانەتیە هەیە بە تایبەت لە 300 ڕابردوو بە جۆرێک لیۆنێل مێسی کە پێشبینی دەکرێت ئەمە دوایین بەشداری بێت لە مۆندیال هێشتا ئەو لەدایک نەبوو و کاتێک تیپەکەی دیگۆ مارادۆنا بۆ پاڵەوانی ساڵی 1986. ئەگەر ئەمجارە شتەکان بۆ ئەرجەنتین بەو شێوەیە بێت کە هیوای بۆ دەخوازن، ئەوا دەبێ بارگرانیەکی گەورە بۆ سەر سکالۆنی و مێسی و یاریزانەکانی تریشەوە. بۆ هەڵبژاردنی سعودیەش کێرڤین ڕێنارد ڕێنەرایەتی دەکات ئەنجامی سەرەکیان گەیشتنە بە قۆناغی شانزە بۆ جاری دووەم لە مێژووی خۆیاندا و ئەمە جاری شەشەمە بەشداری مۆندیال دەکەن. سعودیا لە یاریەکانی پاڵاوتنی مۆندیالدا 13 سەرکەوتنیە نووسیە و تەنها یەک جار تووشیش کز هاتن و بە یەکێک لە باشترین هەڵبژاردنەکانی قۆناغی پاڵاوتەکان دانراو لە کۆمەڵەکاندا کە ژاپۆن و ئوسترالیا تێدا بوو پلەی یەکەمیان بەدەستهێنا. دروستکردنی سوپرایز بۆ هێرڤین ڕێنارد ڕایانەری سعودیا شتێکی تازە نابێت، بەتایبەت دوای ئەوەی ئەو ڕایانەرە ساڵی 2012 دژی سەرجەم پێشبینیەکان نازناوی جامی نەتەوەکانی ئەفریقای بۆ وڵاتی زامبیا بەدەستهێنا. لە ساڵی 2015 هەمان دەستکەوتی بۆ هەڵبژاردنی کواتیڤار دووبارە کردەوە. بۆ ئەو ڕایانەرە فەڕەنسیە ئەمە تاقیکردنەوەی دووەمی دەبێت لە مۆندیال دوای ئەوەی ساڵی 2019 سەرکردایەتی هەڵبژاردنی مەغریبی کرد بۆ گەیشتن بە جامی جیهانی رووسیا. ڕێنارد دەڵێت ڕاستە کۆمەڵەکەیان قورسە، بەڵام وەکو ڕایانەر و یاریزان هەمیشە ئامانجمان ئەوەیە باشترین ئاستی خۆیان لە پاڵەوانەتیەکاندا پێشکەش بکەن و دەبێت هەوڵ بدەین ببینە یەکێک لەو تیمە بچووکانەی کە ئەنجامی شۆگێنەر دروست دەکەین. لە کۆتاییشدا پێویستە ئاماژە بکەین ئەگەر میسی و هاوڕەکانی ئەم یاریە بەرنەوە، ئەوا دەبێتە سەرکەوتنی ژمارە 37 لەسەر یەکی تانگۆ ڕیکۆردەکەی ئیتاڵیا یەکسان دەکەنەوە. دارەوان حاجی حامید، کورسات نیوز، دۆحە.